ئیمامی خالیدی کوڕی وەلید ڕەزای خوای لێ بێ، شمشێری خوا، لە سەرمەرگا بوو، پێشەوەی بمرێت ئەگریا، قورئانەکەی بەرزە کردەوە، دەیفەرموو: شەغەلەنا عەنکە ئەلجیهاد. ئەی قورئانی پیرۆز، بەهۆی جیهاد و لە پێناو خوادا، بەهۆی جەنگ لە پێناو خوادا، ئێمە مەشغوڵ بووین لەوەی کە بەپێی پێویست تۆ بخوێنینەوە، بەڵام ئێمە دەڵێن شەغەلەنا عەنکە ئەلجیهاز، ئێمە دەڵێین ئەی قورئان ئەم مۆبایلە، ئەم بەڵایە ئێمەی مەشغوڵ کردووە. سوێن بەخوا یەکێک لە هۆکارەکانی خراپبوونی ئێمە و خەمساردی و تەمبەڵی ئێمە ئەمەیە. هەنێ مام حاجی بینی مۆبایلێکی عادیان پێ، شەو نوێژەکەن، زیکرەکەن، قورئانە خوێن، شتەکەن، بەڵام ئەو گەنجەکان ئەو حاڵەکەیانە. ئەمە قورئانی لەبیر ئێمە بردۆتەوە، قورئانی لەبیر ئێمە بردۆتەوە، عیبادەتی لەبیر ئێمە بردۆتەوە. ئێمە جیهاد لە پێناو خوادا مەشغوڵمانی نەکردووە، شەو نوێژ و عیبادەت و قورئان مەشغوڵمانی نەکردووە، ئەم بەڵایە مەشغوڵمانی کردووە. ئیلا کەسانێک نەبێ بۆ چاکە بەکاری بێن، ئەوش زۆر بەکەمی، ئیلا خەڵکی بۆ خراپە بەکاری دێنێ.